بەڵێ چییە، دوێنێ لە کەمپی وەرگرتنی پەنابەران لە شاری بازل بە ڕێژەیەکی بەرچاو کۆرۆنا لە ناو پەنابەراندا بڵاو بۆتەوە و حکوومەت ناچار بوو کە سەرجەم کەمپەکە بکات بە کەرەنتێنە و پەنابەران داببڕێ لە یەکتری. هۆکاری بڵاوبوونەوەی کۆرۆناکە تا ئێستا دیار نییە، بەڵام لەلایەن ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیەوە ڕەخنەیەکی توند لە حکومەت گیراوە کە لەم کاتەدا ژمارەیەکی بەرچاو پەنابەر لە شوێنێکی تا ڕادەیەک تەسکدا کە بۆ ژیانی زۆر پەنابەر ناژێت کۆی کردوونەتەوە، ئەمەش بۆتە هۆکاری ئەوەی کە خەمساردانە مامەڵە لەگەڵ پەنابەرانە بکرێت کە لە کۆی 150 پەنابەر 50 پەنابەریان تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون یان تووشبوونیان بە ڤایرۆسی کۆرۆنا پشتڕاست کراوەتەوە. هەرچەندە حکوومەت لێکۆڵینەوەی دەست پێ کردووە، بەڵام لە هەمان کاتیشدا ئاماژەی بەوە کردووە کە ئەو بینایی کە پەنابەرەکانی تێدان یان کەمپەکە جێگەیەکی گونجاوە و هەروەها جێی تەواتی بۆ سەرجەم پەنابەران دابین کرا و هۆکارێکی نابینن کە ڕەخنەکان بە واقعی ببینن. و هەروەها لە هەمان کاتیشدا دوێنێ لە کاتێکدا کە هێزەکانی فریاکەوتنی تەندروستی چوونەتە کەمپەکە و خەڵکێکی زۆریان لە یەک جیا کردوێتەوە، ترس و دڵە ڕاوکێ دروست بۆ لە ناو پەنابەرانە، چونکە هەندێکیان پێیان وابووە کە هاتوون بگیرێن و تەسلیم بە وڵاتەکانی خۆیان بکرێنەوە، لە دواتردا ناچار بوون کە وەرگێڕ برن و بە هەموو زمانەکان یان ئەو زمانانەی کە لە کەمپەکەدا پەنابەرەکان دەیزانن بۆیان ڕوون بکرێتەوە کە ڤایرۆسی کۆرۆنا لە کەمپەکەدا بڵاو بۆتەوە و دەیانەوێت کە زیاتر تەشەنە نەکات، بۆیە ئەو کەسانەی کە توشبوونیان بە ڤایرۆسەکە پشتڕاست کراوەتەوە جیا کراونەتەوە و ئەوانی کەش کە 100 کەسەکەی کە گومانیان لێ دەکرێت توشبووی تێدا بێت لە کەرەنتێنەدا دانراون لە بەشێکی تردا و جموجوڵ لە ناو کەمپەکەدا بەرتەسک کراوەتەوە تاوەکو بارودۆخی تەندروستی بە تەواوەتی ئارام دەبێتەوە لەوێدا. لە هەمان کاتیشدا پەنابەرەکان بۆ خۆیان گلەییان هەیە لەوەی کە ئەو شوێنەیە شوێنێکە کە هەڵسوکەوتی هەموو پەنابەران بەیەکەوەی و خەڵکێک هەیە هاتوچۆی دەرەوە کات، کەس نازانێت کە دەچێتە دەرەوە تووشی چ نەخۆشیەک دەبێت، دەنایە کە توشبووی ڤایرۆسەکە دەبێت و دەگەڕێتەوە ناو کەمپەکە، بەم شێوەیە بڵاو دەبێتەوە بە ناو کەمپەکەدا. حکوومەتیش هەوڵی داوە کە یان بڕیاری داوە کە ئەو بارودۆخە چارەسەر بکات و لێکۆڵینەوە لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە لەم کاتەدا دەستی پێکردو داواشیان لەو پەنابەرانە کردو هەر کەسێک دەیەوێت خۆی بکتێ بە ڤاکسینی کۆرۆنا حکوومەت دەتوانێت بەبێ بەرامبەر بۆی دابین بکات. ئەمە کۆی زانیاریەکانە چی ئەگەڕێمەوە لای ئێوە. بەڵێ کاروان، سوپاس بۆ خستنەڕووی تەواوی زانیاریەکان.